کۆمەڵی دادگەری کوردستان وەک یەکێک لە هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان بە پێنج کاندید بەشداری لە هەڵبژاردنی پێشوەختی ئەنجومەنی نوێنەراندا دەکات. لە عێراق سیستمی هەڵبژاردن و شێوازی دەنگدان بە پاڵێوراوەکان و تەنانەت خودی یاسای هەڵبژاردنەکان گۆڕانی بنەڕەتی بەسەردا هاتووە، سیستمی نوێنەرایەتی لە ڕێژەییەوە گۆڕاوە بۆ زۆرینە. پاڵێوراوەکانی کۆمەڵی دادگەری لە پارێزگای سلێمانی بریتین لە، ئەحمەدی حاجی ڕەشید، مرواری محەمەد، سۆران عومەر، هەروەها لە پارێزگای هەولێر هەریەک لە قومریە شێخ محەمەد بەرزنجی، عەبدولستار مەجید. کۆمەڵی دادگەری لە سنووری پارێزگای هەولێر لە هەردوو بازنەی سێ و چوار کاندیدی هەیە. لە بازنەی سێی پارێزگای هەولێر، قومریە شێخ محەمەد بەرزنجی بە ژمارە 25 کاندیدی کۆمەڵی دادگەری کوردستانە. بازنەی سێی پارێزگای هەولێر ئەم شوێنانە دەگرێتەوە. گەڕەکەکانی ڕۆژاوای شاری هەولێر لە نێوان شەقامی موسڵ و شەقامی کەرکووک بە دیوی دەرەوەی شەقامی سی مەتری کە بریتین لە، خانەقا، تەیراوە، منارە، خانزاد لای چایخانەی بایز، زانیاری، کورانی عەنکاوە، پەرلەمان، شاری خەونەکان، میدیا، نیشتیمان، سایلۆ، شەهیدانی سایلۆ، هەڤالێن، ڕەنگین، نەورۆز، ڕزگاری یەک، کورانی یەک، ڕزگاری دوو، کورانی دوو، کوردستان نەسیج، کرێکاران، بەهار، ئازادی یەک، ئازادی دوو، بێرکۆت، کورانی نوێ، توڕەق، ماردین، شادی، بەهاری نوێ، ماجیداوە، سەرکارێز، مامزاوە، قەتەوی، گرد مەحەمەد، ڕاستی، بابەگوڕگوڕ، ژیان، لەگەڵ ناحیەکانی عەنکاوە و بەحرکە و شەمامک. لە بازنەی چواری پارێزگای هەولێریش عەبدولستار مەجید بە ژمارە 32 پاڵێوراوی کۆمەڵی دادگەری کوردستانە بۆ هەڵبژاردنی ئەنجوومەنی نوێنەران. بازنەی چواری پارێزگای هەولێر لەم گەڕەک و شوێنانە پێکهاتووە. گەڕەکەکانی ناو شەقامی سی مەتری و گەڕەکەکانی ڕۆژهەڵاتی ناو شاری هەولێر لە نێوان شەقامی کەرکوک و شەقامی موسڵ کە بریتین لە، برایەتی، نەخۆشخانەی فارما، پەروەردەی گشتی و نەخۆشخانەی فریاکەوتن، 40 مەتری نزیک پارکی سامی عەبدولڕەحمان، گەڕەکی سەربەستی، سەد مەتری مارکێتی کۆک، ژووری بازرگانی، گەڕەکی نیشتیمان، گەڕەکی سەفین، بەستە پیازە، سەیداوەی سی مەتری، سەیداوە، کۆماری جموری، پێنجی حەسارۆک، گەڕەکی سوورچیان، کۆڵانی سەد مەتری، کۆمەڵگەی بێتواتە، زانکۆ، گەڕەکی 92، گەڕەکی 94، گەڕەکی 99، شارەوانی، مەهاباد، زانایان، هەڤاڵان، شوورتاوە، گوڵان، سێتاقان، شەهیدان، وەزیران، مامۆستایان، باداوە، کارێزان، هاوکاری، شۆڕش، کوێستان، ناری، سامی، سەڵاحەدین، برایەتی، بەختیاری، ناز سیتی، سەروەران، شاری زیلان، ڕووناکی، مەندکاوە، ئیسکان، تەعجیل، ڕاپەڕین، دۆلاراوە.